باشترین پسپۆری نەخۆشەکانی چاو لە هەولێر لێرە ئامادەن و نەخۆش دەبینم. پێشکەشکردنی خزمەتگوزاری تەندروستی لە ئاستێکی باش و هەمەجۆردە یەکێکە لە بنەماکانی کارکردنی حکومەتی هەرێمی کوردستان لە کەرتی تەندروستی. نەخۆشخانەی چاویش لە هەولێر هەنگاوێکی کرداری بەرزکردنەوەی ئاستی خزمەتگوزاریە تەندروستیەکانە. ئەم نەخۆشخانەیە تاکە نەخۆشخانەی حکومی چاوە لە هەولێر و لە حوزەیرانی ڕابردوو بە فەرمی بەڕووی هاوڵاتیان دەکرایەوە. ئێستا ڕۆژانە پێشوازی لە 200 نەخۆش دەکات و هەموو نەخۆشیەکانی چاویش لێرە چارەسەر دەکرێن. ئەو خزمەتگوزاریانەی کە لێرە پێشکەش بە نەخۆشان دەکرێت نەخۆشخانەیەکی تەخەسوسیە پسپۆریە تایبەتە بە نەخۆشیەکانی چاو. گشت نەخۆشیەکانی چاو و نەشتەرگەریەکانی چاو دەگرێتەوە. ئێمە لە حالی حاضر لە نەخۆشخانە کە نەخۆش دێت باشترین پسپۆری نەخۆشیەکانی چاو لە هەولێر لێرە ئامادەن و نەخۆش دەبینن ڕۆژانە و حەسەب پێویستیەکانیان چارەسەریان بۆ دەکەن. لە سەرجەم شارەکانەوە هاوڵاتیان سەردانی ئەم نەخۆشخانەیە دەکەن کە 7 هۆڵی نەشتەرگەری هەیە و ڕۆژانەش 20 نەشتەرگەریان لێنجام دەدرێت. لە داهاتوویەکی نزیکیشدا دەتوانرێت ژمارەی نەشتەرگەریەکان بۆ 60 نەشتەرگەری چاو لە ڕۆژێکدا بەرز بکرێتەوە. هاوڵاتیان پێشوازی لە کردنەوەی ئەم نەخۆشخانەیە دەکەن و بە ئەنگاوێکی گرنگ ناوی دێنن. لای خزمەتەی چاک دەکەن، ئیشیش چاک دەکەن، زۆر ڕێک و پێکەوت. ئەوە مستەفاش زۆر خاینکرد لە شەکانش باش. زۆر خاوێنەوە، خزمەتەی چاک دەکەن و فەحسی دوات دەکەن بە بێ مشکلەوە. بە نەخۆش زۆر، یعنی زۆر بەڕێز. چاوم عملیات کردیەوە. چاوم دێشن و گەلک نابین و سوار. ئێستا من چاوم ئەگرێیەکی هەیە. ئەوەیە ئیتیابەش لێ خربوویتەوە دەمەوێت چارەی بکەم. تۆرەکەم ئینگلیشی ئیشەکەت بە جوانی نەبوو زێبەزێ دەکەن. لە نەخۆشخانەی چاو نرخی پێشکەشکردنی خزمەتگوزاریەکان بەراورد بە نەخۆشخانەکانی کەرتی تایبەت بە ڕێژەی لە سەدا 70 کەمترە. حکومەتی هەرێمی کوردستان لە ڕێگەی وەزارەتی تەندروستییەوە کار دەکات بۆ ئەوەی پێداویستی هاوڵاتیان لە کەرتی تەندروستی بە باشترین ئازدابین بکات.